ئێمە وەکو خەیات پیشەی ساڵانە لە مانگی دووەوە تر خەڵک مناسەبەی نەورە نزیکە بێتەوە، بەس چەند ساڵێکی تر بەهۆی قەیران و وەزعی ئابووریەوە و کە کرۆناش هاتووە خەڵک تۆزێک کشاوەتەوە، بەڵام دوو ساڵە لەخوا بەزیا بێ ئیش و کار کراوەتەوانێ، خەڵکیش بەپێی ئەلوان ئەکەوێتەوە سەر ڕەغبەت هەیە. بۆ نمونە ئەوانەی کە گەنجن زیاتر حەزیان بە ئەلوانی سەوز و پەمەی و شین و ئەلوانەکان تێکەڵ ئەکەن، ئەوانەی کە تۆزێ تەمەنیشان سەرکەوتووە بەعام ئەوانیش لەگەڵ تەمەنی خۆیانە جلەکان تر ڕەشە، نیلیە، قاوەیی تر تێکەڵێکەن ڕەنگەکان. ئەم ساڵ زیاتر مۆدێلی کراس و هێلەکە خەڵک تێکەڵیەکە، ینی کراس و هێلەک پێکەوە هەردووکیان، هێلەکە لە ژێرەوە کەواکە تێکەڵیەکە بە یەکەوە دەمجیان کردووە، شتێکی جوانەوە ئێستا وەکو بۆ نمونە وەک ئەوەی بەری بووکەکە. وەکو ئەم ساڵ کە مناسبەی نەورۆز و مناسبەی ڕەمەزان پێکەوەیە، هانی خەڵک وای لاتوو ئێستا کە شتێکەکە ئەڵێ من لەگەڵ ڕەمەزان و نەورۆزەکە پێکەوە ئیشەڵا هەردووکی بەسەرە بین بێ خۆشی، کە بەڕاستی وەکو پێم وتی قەیرانی دارایی وای کردووە خەڵک ناتوانێت سەر قاتێ بکە بۆ ڕەمەزانی ژێ دیسان جلێکی تازە بکە. ئێستا کاڵێ من ئێستا یکەم ئەگە فریا کەوتم بۆ نەورۆز لەبەرێکە، فریا نەکەوت لەگەڵ ڕەمەزان لەبەرێکە. ئێستا مشتری من هەیە جلی هێناوە، ئەڵێ وەڵا کاکە من کراسێک کەوایەکم هێناوە، شتێکی سادەی هێناوە و ئەڵێ هەم ڕەمەزانەکە و هەم نەورۆزەکەشی پێ بەمە سەر. ستایلی کۆن یانی خەڵک ساڵان حەزی لە کراس هەبوو بە مۆدێلاتی کرد، کلۆش بێ و ئاوا بێ و قۆڵەکەی با فەتحە بێ و، بەڵام لە خۆ خەڵک گەڕاوەتەوە بۆ قەیمی کراسی فەقیانە کە کراسی تیرۆژۆ کاتەوانێ، ینی حەزیان لە شتی پان و پۆڕە. شێوازی کوردەواری پێوە دیارە جلەکان ئێستا الحمدللە ئەوە زۆر خۆشە. ئێمە تا خەڵک بە شێوازی کوردەواری دەرکەوین بۆ خۆمان خۆشە و باشترە. جاران ینی وای لێ هاتبوو خەڵک لە ڕووی نەیە کە باسی جلی کوردی دەکرد، ینی خەڵک وەکو عەزیەک پیشانی دەدرا، بەڵام ئێستا سوپاس بۆ خوا خەڵک گەڕاوەتەوە سەر قەیمی. ئێمە خانەوادەیەکی خەیاتین، هەر بڵێن لە پوورم و لە دایکم و لە خاڵمەوە بۆمان ئەم خەیاتیەمان بۆ بەجێ ماوە. ئیتر منیشەوە لە ساڵی 2004ەوە من خۆم خاوەنی کاری خۆمم، سپاس بۆ خوا ئیتر تا ئێستا هێناومانە، ئینشاڵڵا گەر تەمەن باقی بێ زانین هەر بەردەوام ئەبین. یەکیان پولەکەیە بۆ خۆم، ئەمە پولەکەی، ئەمەشیان تۆزێ نەقێمی پێوەیە. ئێ وەڵا عادەتەن ئیتر خەڵک لە مانگی دووەوانێ دەسەکا بە ئامادەکاری بۆ جەژنی نەورۆز جل ئەکڕێ، منیش جلم کڕی و هاتم بۆ لای خەیات بیدوورم. بەس ئەمە جوان دوورە، ئەم پرتەقاڵێ جوان. وەڵا گەر جوانتر نەبی من یەک ئەخلاقم هەیە ئیشەکەم. ئیتر ئەمساڵ عادەتەن هەر مۆدێلی پرتەقاڵی و کەوای پولەکەیە، ئەوانەی کە لە زووە جلانە هەبووە مۆدی پولەکە و کراسی نقێم و ئیتر هەموو ئەلوانەکان هەر کەسە بەپێی ڕەغبەتی خۆی. سا من ئەم کەوایەم کردووە لەگەڵ کراسی سەوزە. وەڵایی من هەردووکی کەوایە، ئەمەیان پولەکەیە. عادەتیە جلی کوردی هی کۆنەکانیش جوانترە. بە تایبەتی پولەکە من خۆم شخصی خۆم زۆرم حەز لە جلە کۆنەکانە دایکم چ جلێکی کۆنی مابێ هەرەوانە بەکارێنم ئەم ساڵیش گشتی هەمووی ئەو جلە کۆنانە ئەکات بە تایبەتی پولەکە. لەبەرئەوەی مانگی ڕەمەزانی پیرۆز هاتۆتە پێشەوانێ نەورۆز خەڵک زۆر مەجالی نابێ بچێتە دەرەوە لەبەرەوە یەکجاری بەتیرێین لە دوو نیشانە جلەکان بۆ جەژنیش بەکارێنین. ژمارە لێ وەرەگرم؟ ئێ زۆر باشە. ئەمە لەگەڵ کلاسی سپیشا جوان. دایکم جلی کڕیوە بۆ مناڵەکانم بۆ جەژنی نەورۆز و بۆ یاون بە دوورین لای خەیات خەوان خۆیان خەیاتی خۆیانیان هەیە.